سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش. هاتینەوە لاتان بە پرۆگرامێکی تازە و بە بابەتێکی تازە. ئەمڕۆ باسی بابەتێکی گرنگتان بۆ کەین، ئەویش شێرپەنجەی پرۆستات و شێرپەنجەی میزەڵدانە. بێگومان هەر کاتێک ناوی شێرپەنجە دێت ترسێک دامانەگرێت، ئەنجا بێئاگا لەوەی کە ئەو ترسە چەند بچووکە کاتێک پێشوەختە پشکنینەکەیت یاخود لە قۆناغە سەرەتاکانە ئەزانیت کە ئەمە شێرپەنجەیە و چەند ئاسانە چارەسەرکردنی کاتێک بەهۆی پشکنینی پێشوەختەوە تۆ ئەزانیت کە شێرپەنجەیە. ئنجا ئەمڕۆ بەیەکەوە لەگەڵ ئەلەندا باسی ئەو بابەتتان بۆ کەین بە گشتی. سڵاو لێ بێ ئەلەند، چۆنی؟ سڵاو لێ بێ لیندا، تەندروستی چۆنە؟ تۆ باشی؟ هەر بژی، زۆر سوپاست دەکەم. هەر تەندروست بی. سڵاو لە بینەرانی خۆشەویست، هیوادارین هەر باش و تەندروست بن. وەک لیندا وتی ئەمڕۆ بەرنامەیەکی زۆر تایبەتان پێشکەش ئەکەین، تایبەت و سەرنج ئەخەینە سەر دوو جۆری شێرپەنجە کە ئەویش شێرپەنجەی پرۆستات و شێرپەنجەی میزڵانە. ئەمڕۆ پێتان ئەڵێین کە باوترین هۆکارەکانی تووشبوون چین، بێگومان لەگەڵ ئەوەشا پێتان ئەڵێین کە ئەو هۆکارانە چین کە ئەبنە هۆی ئەو حاڵەتە و چ شتێک مەترسی تووشبوون زیاکا. لەگەڵیشا کۆمەڵێک ئامار ئەخەینە ڕوو ئەوەی کە بزانین لە جیهانا چەند کەس دووچاری ئەم حاڵەتە بۆتەوە. بێگومان دەست خۆش ئەلەن. ئینجا کۆمەڵێک هەواڵمان ئامادەیە هەر پەیوەندیدارە بە بابەتە سەرەکیەکەمان بۆ ئەوەی کە بزانین چ شتێک ڕاستەوخۆ پەیوەندی هەیە یاخود ناڕاستەوخۆ پەیوەندی هەیە بەم دوو شێرپەنجەیەوە. بێگومان ئەوەنەی کە من بەدواداچوونم بۆی کرد جگەرەکێشان لە یەکەم هۆکار دێت کە 50%ە و جیا لەوە یەکێکی تر لە هۆکارەکان قەڵەوییە. ئینجا بۆ ئەوەی زانیاری زیاتر وەربگرین سەبارەت بەوەی قەڵەوی چۆن کارەکاتە سەر ئەو شێرپەنجانە، با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە. فەرموون. توێژینەوەیەکی نوێی کلینیکی کە لە زانکۆی هارڤارد بە هاوکاری پەیمانگای نیشتیمانی شێرپەنجە ئەنجام دراوە، هۆشدارییەکی توند دەدات سەبارەت بە پەیوەندی نێوان بەرزبوونەوەی کێشی لەش و زیادبوونی مەترسی تووشبوون بە شێرپەنجەی پرۆستاتی بکوژ. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی 10 ساڵ چاودێری زیاتر لە 50,000 پیاوی کردووە، دەریخستووە کە ئەو کەسانەی خاوەنی بارستەی جەستەیی زۆرن بە ڕێژەی 45% زیاتر لەبەردەم مەترسی گەشەکردنی وەرەمە مەترسیدارەکانی پرۆستاتدان. دکتۆر ڕۆبێرت وڵیامز، پسپۆڕی نەخۆشیەکانی کۆئەندامی میز و میزەڕۆ لەم بارەیەوە دەڵێت، قەڵەوی تەنها کێشەیەکی دەرەکی نییە، بەڵکو دەبێتە هۆی گۆڕانکاری لە ئاستی هۆرمۆنەکان و زیادبوونی پرۆسەی هەوکردن لەناو خانەکانی پرۆستاتدا. چەوری زیادە دەبێتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئەنسۆلین و هۆرمۆنی گەشە، ئەمانەش زەمینە خۆش دەکەن بۆ دابەشبوونی نائاسایی خانەکان. کێشە گەورەکە ئەوەیە کە لە کەسانی قەڵەودا نیشانەکان درەنگتر دەردەکەون و دەستنیشانکردنی نەخۆشیەکە لە ڕێگەی پشکنینی خوێن PSA بەهۆی گۆڕانکاریە کیمیایەکانەوە قورستر دەبێت. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە، ئەو پیاوانەی چەوری ورگیان زۆرە زیاتر ڕووبەڕووی جۆرە توندەکانی شێرپەنجە دەبنەوە کە بە خێرایی بڵاو دەبنەوە بۆ ئێسکەکان. پزیشکان ئامۆژگاری دەکەن کە پیاوان لە تەمەنی سەروو 50 ساڵیەوە یان 45 ساڵی ئەگەر پێشینەی خێزانیان هەبێت پێویستە بەردەوام پشکنین بکەن. هەروەها جەخت لەسەرەوە دەکرێتەوە کە دابەزاندنی تەنها 10% کێشی لەش دەتوانێت کاریگەرییەکی بەرچاوی هەبێت لە کەمکردنەوەی فشار لەسەر ڕژێنی پرۆستات. توێژەران ئاماژە بەوەش دەکەن کە جگە لە کێش، جۆری خۆراکیش ڕۆڵی هەیە لەم بابەتەدا. ئەو سیستەمە خۆراکیانەی دەوڵەمەندن بە چەوری ئاژەڵ و شەکر مەترسییەکە دووهێندە دەکەن. لە بەرامبەردا وەرزشکردنی بەردەوام و خواردنی سەوزەواتەکان وەک بڕۆکلی و تەماتە کە مادەی لایکۆپینی تێدایە، وەک قەڵغانێکی پارێزەر کار دەکەن. ئەم توێژینەوەیە بەڵگەیەکی تری بەهێزە بۆ ئەوەی کە گۆڕینی شێوازی ژیان تەنها بژاردە نییە، بەڵکو پێویستییەکی پزیشکییە بۆ پاراستنی پیاوان لە یەکێک لە باوترین جۆرەکانی شێرپەنجە لە جیهاندا. زۆر باشە لەم هەواڵەیە کۆمەڵێک زانیاری سەرنجڕاکێش و گرنگمان بۆ دەرکەوت، لەوانەش ئەوەیە کە ئەو پیاوانەی کێشی جەستەیان زیایە زیاتر ڕووبەڕووی ئەم حاڵەتە ئەبنەوە، ئەویش لەبەر چییە؟ لەبەرئەوەی کە کێشی جەستەی زۆر هانی زیاتر دەردانی هەندێک هۆرمۆنمان بۆ ئەیات، لەوانەش هۆرمۆنی گەشە و هۆرمۆنی ئەنسۆلین، ئەمەش مەترسی حاڵەتەکە و مەترسی ئەوەی کە ئەم خانە شێرپەنجەیانە بە خێراتر گەشە بکەن زیا ئەکات. لیندا ئێمە هەر لەم بەرنامانەی لەم ماوەیە پڕۆگرامێک یا هەواڵێکمان ئامادە کرد لەسەر ئەم بابەتە. هەندێک ئەنزیمیشمان هەیە کە لەناو جەستەیا وا کات کە خانەکانی شێرپەنجەی پرۆستات زیاتر گەشە بکەن. جا ئەمانە هەمووی پێمان ئەڵێت کە چۆن پزیشکان بتوانن. چارەسەرێکی گونجاوتر بدۆزنەوە بۆ حاڵەتەکە، وەک ئەزانین کە تێگەیشتن لە هۆکاری نەخۆشیەکە گرنگترە لەوەی کە چارەسەرەکە بدۆزیتەوە. ڕاستە بێگومان دەست خۆش ئەلەند، جا جیا لەوەی کە باسی قەڵەویمان کرد هەتا باسی ئەوەمان کرد کە تەنها دابەزاندنی 10% کێشی لەش ئەکرێ کاریگەریی زۆر گەورەی هەبێ کە فشار لەسەر ڕژێنی پرۆستات کەم ببێتەوە، جیا لەوە باسی خۆراکیش کرا کە خۆراک زۆر گرنگە کە ئەگەر بێت و خۆراکە باشەکان بخۆین دوور بکەوینەوە لە خۆراکی خراپ، خۆراکی باش وەکو برۆکلی و تەماتە ئەکرێ کاریگەری باشیان هەبێت لەسەر جەستە و دوور بکەوینەوە لە چەوری زۆر، بێگومان کاریگەری ئەبێت لەسەرەوەی کە کەسەکە دوور بێتەوە لەو جۆرە شێرپەنجانە. زۆر ڕاستە بێگومان وەک ئەزانین کە تەماتە لایکۆپینی تیایە، لایکۆپینیش یەکێکە لەو مادانەی کە وەکو قەڵغانێکی پارێزەر کارەکات بۆ ئەوەی کە چارەخوازان لەم حاڵەتە بپارێزێ. ئەچینە لای هەواڵێکی ترمان تایبەتە بە شێرپەنجەی میزەڵان، با بزانین لیندا ناوەڕۆکی ئەم هەواڵەمان چییە؟ فەرموون. فەرموو. توێژینەوەیەکی بەرفراوانی مەیدانی لە زانکۆی میشیگان کە ئەنجامی پشکنینی هەزاران کارمەندی پیشەسازی و هاوڵاتیانی لەخۆگرتووە، پەردەی لەسەر هۆکارێکی سەرەکی و فەرامۆشکراوی شێرپەنجەی میزڵدان لادا کە بریتییە لە بەرکەوتنی بەردەوام بە مادە کیمیایە ژەهراویەکان و پیسبوونی ئاو. ئەم توێژینەوەیە دەریخستووە کە جگە لە جگەرە کێشان کە هۆکاری ژمارەیەکە، بەرکەوتن بە ئارسینیک لە ئاوی خواردنەوە و مادە ژەهراویەکان لە کارگەکانی ڕەنگ و پلاستیک، مەترسی تووشبوون بە شێرپەنجەی میزڵدان بە ڕێژەی 55% زیاد دەکات. دکتۆر سارا تۆمپسۆن، پسپۆڕی شێرپەنجە ڕوونی دەکاتەوە، میزڵدان تەنها کۆگایەک تەنها وەک کۆگایەک کار دەکات بۆ ئەو پاشماوە ژەهرانەی کە لە گورچیلەکان لە خوێن دەپاڵێورێن. کاتێک مرۆڤ مادەی کیمیایی هەڵدەمژێت یان دەیخوات، ئەو مادانە بۆ ماوەی چەند کاتژمێرێک لەناو میزڵداندا دەمێننەوە و پێش ئەوەی فڕێ بدرێنە دەرەوە. ئەو مانەوەیە دەبێتە هۆی تێکدانی DNA خانەکانی ناوپۆشی میزڵدان و دروستبوونی گرێی شێرپەنجەیی. زۆرێک لە نەخۆشەکان تەنها کاتێک هەست بە مەترسی دەکەن کە خوێن لە میزیاندا دەبینن، بەڵام زۆرجار لەو قۆناغەدا نەخۆشەکە ساڵانێکە لەژێر کاریگەری ژەهراوی بووندایە. بەپێی توێژینەوەکە ئەو کەسانەی لە کەرتەکانی پیشەسازی سەرتاشخانەکان کە ئەمەش ئەگەڕێتەوە بۆ بۆیەی قژ و پاکەرەوە کیمیایەکان کاردەکەن پێویستە ڕێکاری خۆپارێزی تووند بگرنەبەر. نیشانە سەرەتایەکان وەک زۆربوونی کتوپڕی میزدن، هەستکردن بە سووتانەوە یان گۆڕانی ڕەنگی میز بۆ قاوەیی نابێ پشتگوێ بخرێن. پزیشکان هۆشداری دەدەن کە شێرپەنجەی میزەڵدان ئەگەر لە قۆناغی سەرەتاییدا بدۆزرێتەوە، ڕێژەی چاکبوونەوە دەگاتە سەروو لەسەدا نەوە، بەڵام بەهۆی کەمی هۆشیارییەوە زۆرێک لە حاڵەتەکان لە قۆناغە کۆتایەکاندا دەستنیشان دەکرێن. بۆ کەمکردنەوەی ئەو مەترسییانە، توێژینەوەکە پێشنیاری خواردنەوەی بڕێکی زۆری ئاوی پاک دەکات بۆ ئەوەی خەستیی ژەهرەکان لەناو میزەڵداندا کەم ببێتەوە، هەروەها جەخت لەسەر وازهێنان لە جگەرەکێشان دەکرێتەوە، چونکە توتنی جگەرە بڕێکی زۆر لەو مادە کیمیایانەی تێدایە کە ڕاستەوخۆ دەچنە ناو میزەوە، ئەو داتایە نوێیانە داوا لە حکومەتەکان دەکات کە چاودێری توندتر بخەنە سەر جۆری ئاوی خواردنەوە و ژینگەی کارکردن بۆ پاراستنی تەندروستی گشتی. ئازیزانم بەم شێوەیە ئەزانین کە هەر بابەتێک ئێمە ئەیخۆین یاخود لە ناو میز لاخود لە ناو خوێنمانە ئەپاڵێورێت و لە گورچیلەیە کاتێک کە مادەکان ئەپاڵێورێت ئەچێت بۆ میزڵدان. ئەمەش لە ڕێگەیەکە کە ئەو شتەی ئەو کشلەیە کۆ ئەبێتەوە لەویا ئەگەر بێت و ژەهراوی بوونێکی زۆری تیابێ یاخود مادەی کیمیایی بەرکەوتنی کەسەکە لەگەڵ مادەی کیمیایی و لەگەڵ جگەرە کێشان و لەگەڵ ئەو بابەتانە هەبێت و ئاکات کە میزڵدان ئەزیەت بکات. ئەو ئەزیەتە وا ئەکات کە میزڵدان تووشی شێرپەنجە ببێت. بێگومان زۆر جار کەسەکان لەوە هەست بە ترسەکەن کاتێک کە خوێن لە میزەکەیانە ئەبینن، بەڵام نازانن کاتێک کە خوێن هەبێ لە میزەکەیە ئیترەوە خەریکە قۆناغەکە بەرەو کۆتایی ئەڕوات. بۆیە زۆر جار خۆپاراستن یەکەم شت، دوای ئەوە پشکنینی پێشوەختە زۆر گرنگە بۆ ئەوەی کە بتوانین پارێزراو بین لە هەموو شێرپەنجەکان بە تایبەتی شێرپەنجەی میزڵدان. بێگومان ڕاستە لیندا. ئەمە بە ئەگەر بە شێوەیەکی تر بۆتان ڕوون بکەینەوە کە ئەڵێین بەرکەوتن بە مادەی زۆر وەک چی وایە؟ ئێمە ئەزانین لیندا کە گورچیلە ئەرکی پاڵاوتنە. هەر خواردنێک یا هەر خواردنەوەیەک کە ئێمە ڕۆژانە ئەیخۆین ئەوەی کە جەستە سوودی لێ ئەبینێت سوودی لێ ئەبینێت و ئەچێتە ناو خوێنەوە ئەڕوا بۆ بەشەکانی جەستەمان. بەڵام شلەمەنییەکان. پاشماوەکەی لە ڕێگەی گورچیلەوە ئەپاڵێورێت و نایەڵن بڕواتە ناو جەستەوە، بێگومان ئەمەش بۆ ئەوەیە کە زیان بە جەستەمان نەگەیەنێت، پاشان لە ڕێگەی ئەو بۆریەی کە گورچیلە ئەبەستێتەوە بە میزڵدانەوە ئەگوازرێتەوە بەرەو میزڵدان. جا ئەگەر ئەم مادانە زۆر لە ناو میزڵدانا بمێننەوە بێگومان بەرکەوتنێکی زۆریان ئەبێت لە گەڵ خانەکان و ئەبێتە هۆی ئەوەی کە بە جۆرێک لە جۆرەکان فرمانی خانەکە بگۆڕێت. گۆڕینی فرمانی خانەکانیش بە واتای ئەوەی هەندێ جار لیندا ئەکرێ زۆر زۆر زیاد لە پێویست گەشە بکەن کە ئەمەش هۆکاری دروستبوونی شێرپەنجەیە. جا من ئەمە وەک شتێکی کە ئەبینم بە نموونە گەر چەرخێک لە پلاستیکێک نزیک بکەینەوە بەوەی گەرمیەکەیەوە وردە وردە ڕەنەکەی ئەگۆڕێ سەرەتا کەمێک ڕەنەکەی تۆخترە بێ دواتر وردە وردە زیاتر ئەگۆڕێ گۆڕانکاری بە ڕەنەکەیا یەت هەتا وەکو زیاتر بەرکەوتن هەبێ لە نێوان مادە پلاستیکەکە و گەرمی چەرخەکەیا. شێرپەنجەش هەر بە هەمان شێوەیە ئەم بەرکەوتنە زۆرە واکات کە ڕەنگ و پێکهاتە و فرمانی خانەکان بگۆڕێت تا وای لێیە کەسەکە دووچاری جۆرێک لەو نەخۆشیانە ئەبێتەوە. ڕاستە بێگومان ئنجا ئەوانەی کە شێوازی ئیشکردنەکەیان بەو شێوەیە کە زۆر بەرکەوتنیان ئەبێ لەگەڵ مادە ژەهراویەکان یاخود ئەو کەسانەی کە ئاو کەمە خۆنەوە پێویستەکە ئاو زۆر بخۆنەوە بۆ ئەوەی کە ئەگەر بێت و بەرکەوتنێکی کەمیشان هەبێ لەگەڵ ژەهرەکەیە بەهۆی ئاوەکەوە خەستی ژەهرەکە لە میزڵدانا کەم ببێتەوە کە ئەمەش کاریگەریەکی باشی ئەبێت. ئینجا هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە ژیریی دەستکرد، با بەیەکەوە بچین بۆ ئەوەی ناوەڕۆکی هەواڵەکە ببیستین. فەرموون. لە پێشکەوتنێکی زانستی بێ وێنەدا، تیمی توێژەرانی پەیمانگای تەکنۆلۆژیای ماساچوستێس ئامرازی نوێ و پێشکەوتوویان پەرە پێداوە بۆ دەستنیشانکردنی هەوکردنی کۆئەندامی میز کە پشت بە ژیری دەستکرد و هەستەوەرە بایۆلۆژییەکان دەبەستێت. ئەم ئامێرە بچووکە توانای هەیە لە ماوەی کەمتر لە 20 خولەکدا جۆری بەکتریاکە و هەستیاریەکەی بۆ دژە بەکتریاکان دیاری بکات، لە کاتێکدا پشکنینە کۆنەکان پێویستیان بە 24 بۆ 48 کاتژمێر هەیە. دکتۆر جەیمس لی سەرۆکی تیمی توێژینەوەکە ڕایدەگەیەنێت، ئەم تەکنەلۆژیا نوێیە شۆڕشێکە لە بواری پزیشکیدا. زۆرجار پزیشکان ناچارن دژە بەکتریایەکی گشتی بۆ نەخۆش بنووسن پێش ئەوەی ئەنجامی پشکنینەکە بڵاوبێتەوە. ئەمەش دەبێتە هۆی دروستبوونی بەرگری دژە بەکتریا. بەڵام بەم ئامڕازە نوێیە دەتوانین هەر لەناو کلینیکەکەدا بزانین کام دەرمان بە وردی بۆ ئەو نەخۆشە کار دەکات. ئەمە نەک تەنها کات پاشەکەوت دەکات، بەڵکو ڕێگری دەکات لە زیانگەیاندن بە بەکتریا سوودبەخشەکانی ناو جەستە بەهۆی دەرمانی هەڵەوە. ئامێرەکە کار دەکات لە ڕێگەی شیکردنەوەی گەردیلەی میزی نەخۆشەکە و ناسینەوەی سیگناڵە کیمیایەکانی بەکتریاکان. توێژینەوەیەکی کلینیکی لەسەر 500 نەخۆش دەریخستووە کە ڕێژەی وردی ئەم ئامێرە دەگاتە 97%. کە ئەمەش زۆر بەرزترە لە پشکنینە خێرا باوەکانی ئێستا. ئەم داهێنانە بە تایبەت بۆ منداڵان و کەسانی بەتەمەن گرنگە کە هەوکردنی میز تیایاندا دەکرێت بە خێرایی بڵاو ببێتەوە و ببێتە هۆی ژەهراویبوونی خوێن ئەگەر چارەسەری گونجاو وەرنەگرن. پزیشکان پێشبینی دەکەن لە دوو ساڵی داهاتوودا ئەم ئامێرە لە هەموو ناوەندە تەندروستییەکاندا بەردەست بێت. ئەمە هەنگاوێکی گەورەیە بەرەو پزیشکیی ورد کە تێیدا چارەسەر بۆ هەر کەسێک بەپێی جۆری نەخۆشییەکە بە وردی دیاری دەکرێت. پسپۆڕان جەخت دەکەنەوە لەوەی، تێکەڵکردنی تەکنەلۆژیای نوێ و زانیارییە پزیشکییەکان کلیلی سەرەکییە بۆ کەمکردنەوەی ئازاری نەخۆشەکان و باشترکردنی کوالێتی ژیان، بەتایبەت لە دەستنیشانکردنی ئەو نەخۆشییە باوانەی کە ڕۆژانە ملیۆنان کەس پێیانەوە دەناڵێنن. زۆر باشە لیندا ئێمە هەموو کاتێ وتومانە کە دەستنیشانکردنی هەر نەخۆشیەک زۆر گرنگە لەبەرەوەی کە هەتا زوو دەستنیشان بکرێت واتە قۆناغێکی کەمتری بڕیەوە حاڵەتەکە. ئەم هەواڵە پێمان ئەڵێت کە ژیری دەستکرد ئێستا ئەم ئیشەمان بۆ ئەکات. یەکێک لە گەورەترین کێشەکانی هەوکردن ئەوەیە ئەگەرچی چارەسەرکردنیشی ئاسان بێت بەڵام زۆر کات بەهۆی دەرمانی هەڵەوە وا ئەکات کە چارەسەرکردنەکە هەم ناڕەحەتتر بێت هەم ئێمە شتێکمان هەیە لەناو جەستەیا کە پێی ئەوترێ بەکتریای سوودبەخش. بەکتریای سوودبەخشی چییە؟ زۆرێک لە کۆئەندامەکانی جەستە بە نموونە کۆئەندامی هەرس بەهۆی ئەم بەکتریانەوە فرمانەکانی خۆی جێبەجێ ئەکات یاخود لە ناو دەمیشا کۆمەڵێ بەکتریامان هەیە کە هەر یارمەتیمانە لەوەی کە ئەو قۆناغە هەرسەی لە ناو دەمایە بە شێوەیەکی باشتر بەڕێوە ببرێت بەڵام بەکارهێنانی دەرمانی هەڵە واکات کە ئەم دەرمانە بە شێوازێکی بە جۆرێک لە جۆرەکان وا بکات کە ئەم بەکتریانە لەناو بەرێت، بۆیە گرنگە پێش ئەوەی کە هەر جۆرێک لەم بەکتریانە چارەخوازان بەکاری بێنن پزیشکی. پسپۆر بە تایبەتی و بە وردی دانی پیا بنێت کە ئایا ئەم بەکتریایە ئەم دەرمانە گونجاوە بۆ ئەو حاڵەتە یان گونجاو نییە. ڕاستە دەست خۆش ئەلەند ئینجا جیا لەوە باسی لەوەشمان کرد کە بە تایبەت بۆ مناڵ و ئەو کەسانەی کە بە تەمەنن ئەو داهێنانە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی زۆر جار دەرمانی هەڵە یاخود کات بەفیڕۆدان کاریگەری ئەکاتە سەرەوەی کە کەسەکە تووشی هەوکردنی خوێن بێ بەتایبەت لەو دوو تەمەنەیە بۆیە ئەم داهێنانە زۆر گرنگن ئەجا جیا لەوەی کە ڕێژەی سەرکەوتنی 97% کە ئەوەش ڕێژەیەکی زۆر زۆر بەرزە جیاوەی کە کاتمان بۆ ئەگەڕێنێتەوە بۆیە مایەی دڵخۆشییە کە ئەم جۆرە داهێنانانە هەبن، جیا لەوەی باسمان لەوە کرد کە لە ماوەی دوو ساڵدا ئەکرێ لە هەموو ناوەندەکانا ئەم ئامێرە هەبێت. زۆر ڕاستە بێگومان. لیندا وردە وردە ئەچمە لای هەواڵی کۆتاییمان، هەواڵی کۆتاییمان باسی خەو ئەکەین. بەڵێ. جا هەموو کاتێک کە ئێمە باسی خەو ئەکەین زۆر زانیاریمان بۆ خستوونەتە ڕوو کە خەو چ کاریگەرییەک لە ئەندامەکانی جەستە ئەکا، بە نموونە باسی دڵمان کردووە، بە نموونە باسی مێشکمان کردووە، بەڵام ئەمڕۆ لەم هەواڵەیا پێتان ئەڵێین کە خەو چۆن کاریگەری لەسەر کۆئەندامی میز و میزەڕۆ دروست ئەکات. با بچینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی چاودێری نوێ و بەرفراوان کە لە کۆلێژی شاهانەی لەندەن ئەنجام دراوە، پەردەی لەسەر پەیوەندییەکی توندوتۆڵ لادا لە نێوان کوالێتی خەو و تەندروستی کۆئەندامی میز. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی هەشت ساڵ چاودێری پتر لە 15,000 کەسی کردووە، دەریخستووە ئەو کەسانەی شەوانە کەمتر لە شەش کاتژمێر دەخەون یان کاتژمێری بایۆلۆژی جەستەیان تێکچووە، بە ڕێژەی 50% زیاتر تووشی کێشەی میزڵدانی چالاک و میزکردنی زۆری شەوانە دەبن. دکتۆر دەیڤد میڵەر، سەرۆکی تیمی توێژینەوەکە و پسپۆڕی نەخۆشیەکانی میزەڕۆ ڕوونیدەکاتەوە، جەستەی مرۆڤ خاوەنی کاتژمێرێکی ناوەکییە کە هەموو کردارە بایۆلۆژیەکان ڕێکدەخات، لە کاتی خەودا مێشک هۆرمۆنێک دەردەدات بە ناوی ADH کە کاردەکات بۆ کەمکردنەوەی بەرهەمهێنانی میز لەلایەن گورچیلەکانەوە تاوەکو مرۆڤ بتوانێت بە ئارامی بخەوێت، بەڵام کاتێک خەو تێکدەچێت یان مرۆڤ تا درەنگان دەمێنێتەوە ئەم هاوسەنگیە هۆرمۆنیە تێکدەچێت، ئەمەش وا دەکات میزڵدان فشارێکی زۆری بکەوێتە سەر و نەخۆش ناچار بێت چەندین جار لە خەو هەڵسێت. توێژینەوەکە ئاماژە بەوەش دەکات کە تەنها کاتژمێرەکانی خەو گرنگ نین، بەڵکو بەرکەوتن بە ڕووناکی شینی شاشەی موبایل و کۆمپیوتەر پێش خەوتن سیگناڵی هەڵە بۆ مێشک دەنێرێت و پرۆسەی خاوبوونەوەی میزڵدان پەک دەخات. ئەو کەسانەی بەدەست ئەم کێشەیەوە دەناڵێنن تەنها کێشەی خەویان نییە، بەڵکو بەهۆی زۆری میزکردنەوە تووشی دڵەڕاوکێ و ماندوێتی درێژخایەن دەبن، ئەمەش کاریگەری ڕاستەوخۆ لەسەر کوالێتی ژیانیان دروست دەکات. بەپێی داتاکان ئەم حاڵەتە لە ژنانی سەروو تەمەن 40 ساڵ و پیاوانی بەتەمەن کە کێشەی پرۆستاتیان هەیە زیاتر هەستی پێدەکرێت. پزیشکان لەسەر بنەمای ئەم توێژینەوەیە جەخت دەکەنەوە کە بۆ پاراستنی تەندروستی میزڵدان پێویستە مرۆڤ پابەندی شێوازێکی تەندروستی ژیان بێت پێشنیار دەکرێت کە دوو کاتژمێر پێش خەوتن خواردنەوەی شلەمەنییەکان کەم بکرێتەوە، بەتایبەت ئەو خواردنەوانەی کافاینیان تێدایە وەک چا و قاوە، چونکە هانی میزڵدان دەدەن. هەروەها ڕێکخستنی کاتی خەو و دوورکەوتنەوە لە سترێس دەتوانێت یارمەتیدەرێکی گەورە بێت لە کەمکردنەوەی نیشانەکانی میزڵدانی چالاک. ئەم توێژینەوەیە دووپاتی دەکاتەوە کە تەندروستی کۆئەندامی میز جیاواز نییە لە تەندروستی دڵ و مێشک و هەموویان بەستراونەتەوە بەو ڕیتمە سروشتییەی کە جەستە پێویستیەتی بۆ نوێبوونەوەی خانەکانی. ئازیزانم بەم شێوەیە ئەزانین کە پەیوەندی نێوان خەو و پەیوەندی نێوان میزڵدان چییە؟ بێگومان ئێمە هۆرمۆنێکمان هەیە بە ناوی ADH کە هۆرمۆنی دژەمیستنی پێڵێن کاتێک کە مرۆڤ ئەخەوێت ئەم هۆرمۆنە دەردرێت بۆ ئەوەی کە کەسەکە ئەوەنە لە خەو هەڵنەستێتەوە بۆ ئەوەی کە دووبارە میز بکات کاتێک کە کەسەکە خەوی تێکەچێت بێگومان ئەم هۆرمۆنەش کاری لێ تێکەچێت و سەری لێ ئەشێوێت بۆیە بێگومان کاریگەری زۆر هەیە لە نێوان خەو لە نێوان تەندروستی میزڵدانە. بێگومان زۆر ڕاستە. جا فرمانی میزڵدان یەکێکە لەو فرمانانەی بە پێچەوانەی زۆرێک لە ماسولکەکانی تری جەستەوەیە. ماسولکەکانی تری جەستە لیندا بە نموونە ئەگەر ئێمە باسی. قۆڵمان بکەین بە ویستی خۆمان ئەتوانین بیجوڵێنین باشە، بەڵام ماسولکەی میزەڵدان ماسولکێکی خۆنەویستە لەلایەن مێشکەوە فرمانەکەی ڕێگەخرێت کە چ کاتێک پێویستی بە گرژبوونە چ کاتێک پێویستی بە خاو بوونەوەیە. ئینجا ئەم هۆکارە لەم هەواڵەیا پێمان ئەڵێت کە ڕووناکی شینی موبایل کاتێک بۆ نمونە کەسێک پێش خەوتن زۆر سەیری موبایلەکات زۆر موبایلەکەی بەکارێنێ ئەم ڕووناکی شینەوە کات کە سیگناڵەکان بە باشی نەڕۆن بۆ مێشک لە میزڵدانەوە واتە میزڵدان بە مێشک ناڵێ کە ئێستا کاتی ئەوە نییە ئەم کەسە میز بکات ئەمەش واکات بێگومان کە مێشک نەتوانێت لێکدانەوەی باش بۆ کەسەکە بکات بۆیە کەسەکە دووچاری واکاتەوە کە فرمانی میزڵدانی کێشەی تێبکەوێت و بەبێ ویستی خۆی میز بکات. جا بۆ ئەوەی کە زیاتر لە ئامارەکان و لە هەندێک هۆکاری تر تێبکەین گرافیکێکمان ئامادەیە لیندا. لە گرافیکەکە هەندێک ئامارتان بۆ خەینە ڕوو لەگەڵ هەندێک زانیاری تریشا. بەپێی ئەو ئامارانەی کە ئێستا هەیە ساڵانە 1.5 ملیۆن کەس لە جیهانا تووشی شێرپەنجەی پرۆستات ئەبن کە ئەمەش بێگومان ڕێژەیەکی بەرزە و ڕێژەیەکە کە ئەبێت حسابی بۆ بکرێت و پێویستە هاوڵاتیان پیاوان زیاتر خۆیان پارێزن لێی و لەگەڵ هەڵکشانی تەمەنە ئەم حاڵەتە بێگومان زۆر زۆر زیاتر ئەکات و لەگەڵ ئەوەشا ئەوەی کە گرنگە بیزانین چوارەم هۆکاری چوارەم باوترین جۆری شێرپەنجەیە جا هەندێک زانیاری تریش پێمان ئەڵێن کە ئەو کەسانەی بە نموونە ئەگەر لە خێزانەکانیانە باوکیان باپیریان یاخود کەسێکی نزیکی خۆیان تووشی ئەم جۆرە نەخۆشیە و بێتەوە خۆیان مەترسی زیاتریان لەسرە و لەگەڵەوەشە هەواڵێکی دڵخۆشکەر هەیە بۆ هاوڵاتیانی خۆمان لیندا ئەویش ئەوەیە کە ئەو کەسانەی ڕەشپێستن زیاتر لە مەترسی تووشبوونی ئەم جۆرە شێرپەنجەیان کە شێرپەنجەی پرۆستاتە بێگومان. بەڵێ دەست خۆش ئەلەند ئینجا ئەلەند باسی ئامارەکانی شێرپەنجەی پرۆستاتی بۆ کردن، من باسی ئامارەکانی شێرپەنجەی مێزڵدانتان بۆ ئەکەم. ساڵانە نزیکەی 0.5 ملیۆن کەس لە جیهانا تووشی ئەبن، بێگومان ئەوەش ڕێژەیەکی بەرزە دووبارە، بۆیە پێویست دەکات بە ڕێکخستنی ژیانمان، بە دوورکەوتنەوە لە هەنێ خووی خراپ و بە ڕێکخستنی خواردن و خەو، هەروەها بە ڕێکخستنی ئەو شتانەی کە لە ڕۆژانە ئەیکەین و وەرزشکردن، ئەم ڕێژەیە کەم ببێتەوە و بتوانین کە زیاتر لەو شێرپەنجانە دوور بکەوینەوە بە تایبەتی شێرپەنجەی میزڵدان. ئنجا نۆیەم باوترین جۆری شێرپەنجەیە لەسەر ئاستی جیهانە، بێگومان ئەوەش هەر ڕێژەیەکی بەرزە، ئنجا من پێشتریش پێم وتن کە 50% هۆکارەکەی جگەرەکێشانە، بۆیە ئەتوانین بڵێین کە لە ڕێگەی پشکنینی پێشوەختەوە لە ڕێگەی دوورکەوتنەوە لەم شتە خراپانە ئەتوانین زۆر بە باشتر کۆنترۆڵی بکەین. ئنجا جگەرەکێشان هۆکاری سەدا پەنجایەتی، ئەوە کۆی کە خۆم پێم وتن کە 50% هۆکاری سەرەکی جگەرەکێشانە، بۆیە دوورکەوتنەوە لە جگەرەکێشان ئەکرێ وەکو ڕێگەیەکی خۆپاراستنێکی گەورە سەیر بکرێت. بێگومان زۆر ڕاستە. جا لیندا ئەمە بە گشتی کۆمەڵێک زانیاریمان لەسەر هەردوو جۆری شێرپەنجەکە خستە ڕوو بۆ بینەران، بەڵام کۆمەڵێک پرسیاری زۆر ورد، کۆمەڵێک ڕێکاری زۆر ورد کە پێویستە هاوڵاتیان پێی ئاشنا بن لەسەر ئەم دوو جۆرە نەخۆشیە. وچانێکی زۆر کورت وەرەگرین، دوای وچانەکە میوانی پسپۆڕی تایبەت بە بوارەکە لەگەڵمانە ئامادە ئەبێت. وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان، بەجێمان مەیەڵن. دووبارە سڵاو ئازیزانم ئنجا بۆ ئەوەی زیاتر باسی بابەتەکەمان بکەین کە شێرپەنجەی پرۆستات و شێرپەنجەی میزەڵانە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئالی ئاری عەلی سەعید پسپۆڕی نەخۆشیەکانی گورچیلە و میزەڕۆ و پرۆستاتمان کردووە دکتۆر بەخێر بیت. زۆر سپاس. هەر بژی زۆر سپاس بژی. دکتۆر ئەمەوێ یەکەم شت بۆ دەست پێ بکەم شێرپەنجەی مێزەڵدان چییە؟ هۆکارەکانی چین؟ بەڵێ شێرپەنجەی میزەڵان خۆی شێرپەنجە گەورەبوونی یا زیابوونی نائاسایی خانەکانە بە شێوەیەکی ناسروشتی. ڕاست. لە ناو میزەڵانە ئەو کاتە لە خانەکانی ناو میزەڵدانەوە ڕوئەیات عادەتەن لە ناو ڕووپۆشی ناو میزەڵانە ئەشگونجێ کە گەورە بوو بچێتە دەرەوەی میزەڵان بەم پێوترێ شێرپەنجە. ئەگونجێ لە قۆناغەکانی سەرەتایە هیچ نیشانەیەکی نەبێ وەکو زۆربەی شوێنەکانی تری شێرپەنجە بە شێوەیەکی سوتفە لەوانەیە نەخۆش جاری وایە ئێمە بۆ شتێکی تر سەردانەکە بۆمان دەرەکەوێ کە گرێکی هەیە و لە هەنێ مەرحەلەیە کە ئەگاتە ئەوەی نیشانەی هەبێ زۆربەی حاڵەتەکان خوێن لە ناو میزەکەیا ئەبێ واتە کە میزەکە نەخۆشەکە ئەڵێ میزەکەم ڕەنگی سوورە ئیتر هەنێ جار لەوانەیە شتی تری لەگەڵا بێ هەوکردنی لەگەڵا بێ هەنێ جار ئازاری لەگەڵا بێ و بەپێی تا قۆناغەکەی زیاتر بچێتە پێشەوە ئەگونجێ نیشانەی تریش دروست ببێ. باشە دکتۆر لەو نیشانانە چین کە نابێ پشتگوێ بخرێت واتە بە نموونە باسی ئەوەت کرد کە وتێ بوونی خوێن لە میزە ئەکرێ یەکێ بێ لە نیشانەکان چی کەمان هەیە کە پێویستە ئەگەر کەسێک؟ ئەم نیشانەی تیابێ پێویستە سەردانی پزیشک بکا ڕاستەوخۆ. بەڵێ خۆی بە شێوەیەکی گشتی ئەو نوقتەی کە ئێمە ئەڵێین میزەکە سوور بێ خوێنی تیابێ ئێمە زۆر زۆر تەرکیزی لەسەر ئەکەین بەڵێ. چونکە ئەوە یەکێکە لە نیشانە زۆر زۆر باوەکان خاسەتەن ئەگەر ئازاری لەگەڵا نەبێت چونکە ئەگەر ڕەنگی میزەکە سوور بێ خوێن هەبێ و ئازار هەبێ ئەگونجێ بەهۆی بەردەوە بێ یا شتێکی ترەوە بێ بەڵام کە ئازاری نەبێ زۆربەی حاڵەتەکانی بە ڕبتێکی نەوانێ بە ئەگونجێ مەسەلەن شێرپەنجە بێ بەڵام بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشیانەی لە کۆئەندامی میزەڵانە میز و میزەڕۆیا هەیە هەوکردن بێ، شێرپەنجە بێ، بریناری بێ، نیشانەکان هاوبەشن لەگەڵ یەکا. واتە ئەگونجێ ئازارێکی کەم بێ، ئەگونجێ سووری خوێنەکە بێ، ئەگونجێ مەسەلەن گیرانی میز بێ. لەبەرئەوە ئێمە لەو حاڵەتانە زۆر ڕێنمایی کەسەکان ئەکەین کە سەردانی دکتۆر کەن بۆی ئێمە جیای کەینەوە هۆکارەکەی چییە. وەکو وتم ئەگونجێ هەوکردنێکی زۆر زۆر ئاسایی بێ. ئەگونجێ شێرپەنجە بێ و گونجێ لە بینەکە شتێکی تر بێت بەردێک بیان شتێک بێ. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر ئەمەوێ باسی هۆکارەکان بکەین هۆکاری ئەوەی کە شێوازی ژیان چۆن کاریگەری ئەکاتە سەر ئەوەی کەسەکە زیاتر تووشی شێرپەنجە بێت هەتا ئێمە لە گرافیکەکەمانە باسی ئەومان کرد کە جگەرەکێشان هۆکاری 50%یەتی جا چ هۆکارێکی تری گرنگ هەیە کە بتەوێ ئاماژەی پێ بدەیت؟ بەڵێ ئەوەی جگەرەکە تەرکیزی لەسەرەکەینەوە چونکە ئەو 50% لە ئەنتۆزە خاتریشی گرتبێ زیاتریشە لەوە چونکە مادەیەک هەیە aromatic amine ی پێڵێن لە ناو جگەرەیا هەیە لە ڕێی خوێنەوە هەڵەمژرێ دوایی لە ڕێی گورچیلەوە فلتەرەکرێ و لە میزا ئەنیشێ جا لەبەری زۆربەی کات لە ناو میزەڵانە میز ئەمێنێتەوانێ ئەو خانیان خانەکانی میزەڵان ئەو مادەی هەڵەمژێ و ئەمە پێوتێ carcinogen واتە هۆکارێکە بێ بۆ دروستبوونی گرێی میزەڵدان لەبەرەوە دووکەڵ بە شێوەیەکی گشتی شەرت نییە تەنها جگەرە بێ واتە هەمووش جۆرەکانی دووکەڵ. هۆکاری تریشمان هەیە بە شێوەیەکی گشتی ئەوانەی کە لە لە بواری بۆیاخکردنە ئیشەکان یا ئەوانەی لە ساڵۆنان جۆرێک لە ئەو بۆیاخانی بۆ قژ ئەیکەن یا ئەوانەی کە لە با بڵین لە مەعمل یا کارگەی کارگەی با بڵین تایە و پلاستیک و ئەمانە ئەمانەش بە هەمان شێوە هەنێ لەو مادانی تایە کە ئەگونجێ لەگەڵ تێپەڕبوونی کاتە کە هەڵ ئەمژرێ بە هەمان شێوە وەکو چۆن جگەرەکە باسمان کرد هۆکارێک بێ بۆ دروستبوونی شێرپەنجەی میزەڵان. باشە دکتۆر ئاماژەو بە خاڵێکی زۆر گرنگە حەزەکەم کەمێک باسی ئەوە بکەینەوە وتت کە نەخۆشیەکانی کۆئەندامی میز و میزەڕۆ زۆربەی کات نیشانەکانیان هاوبەشن جا ئێمە ئەگەر بە تایبەتی باسی شێرپەنجەی میزەڵان بکەین وەک ئەوەی کە ئەزانین نیشانەکان هاوبەشن چ پشکنینێک یاخود چۆن دەستنیشان یەکەن کە کەسێک تووشی ئەم حاڵەتە بووە؟ ئێمە کە نەخۆشێک سەردانمانەکا نیشانەیەکی هەیە پێشەوە پێشینەی نەخۆشیەکەی لێ پرسیم بزانین نیشانەکانی چیە هەستی بەچی کردووە لە کەیەکەوە هەستی کردووە و دوایەوە ئایا مەسەلەن جگەرە کێشان یا جۆری ئیشەکەی چییە دوای ئەچینە سەر ئەوەی کە ئایا پشکنینی تاقیگەیمان هەیە لەگەڵ پشکنینی سۆنەر و ئەشعەمان هەیە بەشێکی گشتی سۆنەر ئەتوانین بڵێین پشکنینێکی سەرەتاییە کە دەست ئەکەوێت بە ئاسانی زەرەری نییە بۆ نەخۆشەکە زۆربەی حاڵەتەکان لە ڕێی سۆنەرەوە گرێک ئەگەر هەبێت دەرئەکەوێت کە ئێمە ئەو کاتە لە ڕێی سۆنەرەکەەوە دەرکەوت گرێیەکی هەیە یا گۆشتێکی زیای هەیە ئەچین بۆ پشکنینی با بڵێین detail ی زیاترەوە کە لە ڕێی تیشکی CT scan ەوە بێ و بەشێکی گشتیش پشکنینی تاقیگەی وەکو فەحسی میز و خوێن و ئەوانی بۆکەین بۆ هۆکارەکانی تریش وەکو هەوکردن و شتیش هەیە لە ڕێی ئەوانەوە دەرەکەوێت. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی ئامارەکانمان بۆ بکەی ئامارەکان بەرمنە لە عیادەکەی خۆتا چیت پێ ئەڵێن جیا لەوە باسی چارەسەریشمان بۆ بکەی دوای ئەوە. خۆی بەشێکی گشتی ئەتوانین بڵێین شێرپەنجەی میزەڵان ئەوەنی کە ناسراوە نەخۆشیەکە لەگەڵ تەمەنا ڕوەیە و ئەتوانین بڵێین لە سەروو 55 ساڵ بۆ بەرەو سەرەوە بەڵام ئەمە مانای ئەوە نیە لە تەمەنی گەنجا ڕوونایە ئێمە ئێستا خۆمان لەگەڵ دکتۆرەکانی کە هەمان بڵێن پسپۆڕیمان هەیە باسێکین زۆر جار نەخۆشمان هەیە لە تەمەنیشی گەنجترە لە 40 ساڵیە لە کەمترا لەوانەیە هەبێت لەبەرەوە وەکو تەمەن شەر نییە بەس گەورە بێت وەکو ڕێگەکانی چارەسەرکردنیش ئێمە قۆناغی دیاریکردنی نەخۆشیەکە زۆر زۆر گرنگە بۆ چارەسەر ئەگەر قۆناغی سەرەتا بێواتە قۆناغی یەک بێ تەنها لە ناو ڕوپۆشی میزەڵانا بێ ئەتوانین تەنها لە ڕێی نەشتەرگەریەوە کە نەشتەرگەریەکەش کە ئێستا لە ڕێی نازورەوە ئەکرێ واتە پێویست بە هەڵدڕین و تەقەڵ و ئەوانە ناکا لە ڕێی نازورەوە گۆشت تەزیایەکە یا گرێکە لە ئەبین و شوێنەکەی پاکە بێتەوە و تەنها متابعەیەکەین و زۆربەی زۆری ئەم حاڵتانە بەم شێوەیە چاک ئەبێتوانێ بەڵام ئەگەر قۆناغەکەی چوو بۆ پێشەوە واتە لە قۆناغی سێ و چوار و چوبێتە دەرەوەی میزەڵان و بڵاو بووبێتەوە ئەو کاتە چارەسەرەکەی قورسترە بێ ئەگونجێ نەشتەرگەریی گەورە بێ لابردنی هەموو میزەڵان بێ لەگەڵ یا چارەسەری کیمیایی بێ یا هەنێ جار چارەسەر بێ بە تیشک بێ لەبەرئەوە بۆیە ئێمە گرنگی بەوە ئەین کە زوو نەخۆش بێت بەدەم نیشانەکانیەوە بۆ ئەگەر حاڵەتێک هەبێت زوو تەشخیس بکرێ و چارەسەری ئاسان نەبێ. بێگومان دکتۆر دوای قۆناغی چارەسەرکردن ئایا کەسەکە مەترسی لەسەرە؟ یاخود پێویستە لەسەر چ ڕێنماییەک بەردەوام بێ؟ ئەگەری هەیە دیسان تووشی حاڵەتەکە بێتەوە؟ کە ئێمە چارەسەریان بۆ ئەکەین عادەتەن ئەگەر بە تەواوەتیش گرێکە لابین و هەست کەین لە هیچ شوێنێکیشان نەماوە لە نێوان دوو ساڵ بۆ پێنج ساڵە ئەبێ متابعی نەخۆشەکە بکەین لە ڕێی نازۆری میزەڵانەوە بێ هەنێ پشکنینی ناو خوێنەوە بێ بۆ ئەوی کە ئەگەری ئەوەی هەبێ هەڵباتەوە لە شوێنێکی ترا یا لە هەمان شوێنا بێت ئەو کاتە زوو تەشخیسی بکەین و چارەسەری کەین ئەگەر پێنج ساڵ تێپەڕی و هەڵی نایەوە نەخۆشەکە و کاتە وەکو هەموو کەسێکی ئاسایی لێیە و ئەو شتانەشی کە هۆکارن بۆ ئەوی کە ئەگونجێن شێرپەنجەکە ڕووباوەکو دووکەڵ و با بڵێن جگەر و ئەمانە بە نەخۆشەکە ئەڵێن کە ئەبێ وازی لێ بێنێ و نەچێتەوە سەری. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی شێرپەنجەی پرۆستات بکەین چییە و هۆکارەکانی چین؟ بەڵێ خۆی پرۆستات بەهۆی نزیکی لە میزەڵانەوە زۆر جار بەیەکەوە باس ئەکرێ وەلو لە ڕووی پێکهاتە و لە ڕووی فەرمانەوە دوو شتی زۆر زۆر جیاوازن پرۆستات تەنها لە پیاوانە هەیە پرۆستاتیش وەکو میزەڵدان چۆن ئەگونجێ گەورە ببێ ئەگونجێ هەوکردن بکە و ئەگونجێ تووشی شێرپەنجە ببێ شێرپەنجەی پرۆستات دەتوانین بڵین لە پیاوانە یەکێکە لە شێرپەنجە زۆر زۆر باوەکان دەتوانین بڵین لە دووەم باوترین جۆری شێرپەنجەیە عادەتەن وەکو هۆکاریش لەگەڵ تەمەنا ڕوئەیات واتە لەگەڵ تێپەڕبوونی تەمەن 50 بۆ 6 ساڵ بەرەو سەرەوە زیاتر ئەگونجێ ڕووبا و ئەوانش کە بە شێوەیەک لە عایلەکەیانە هەیە ئیتر لە برایە بێ لە مام لە باوکا بێ ئەوانە زیاتر ئیحتیمالی ئەویان هەیە کە تووشی شێرپەنجەی پرۆستات ببن. باشە دکتۆر لە هۆکارەکانی چین ئەو هۆکارانی کە واکەن توش کەسێک تووشی شێرپەنجەی بەشێکی گشت بەڵێ عەفو بەشێکی گشتی ئەو هۆکارانە تەمەن زۆر زۆر فاکتەرێکی با بڵێین سەرەکیە هۆکاری بۆ ماوەی کە لە عایلەیە هەیە ئەوانەی کە یەکێک لە عایلەکانە هەبێت ئەو کاتە چەند ئەوەنەیەک زیا ئەکا مەترسیەکەی و بە شێوەیەکی گشتی با بڵێن قەڵەوی و جگەرە کێشان و lifestyle ێکی کە جوڵە و وەرزشی تیانە بێ ئەبێتە هۆی هۆکارێک کە جۆری شێرپەنجەکە جۆریشی با بڵێن قورستر بێت خانەکانی خان با بڵێن بە خێراتر گەشە بکات و بڵاو بێتوانێ خواردن زۆر زۆر گرنگی هەیە خواردنی تەندروست بە شێوەیەکی گشتی fiber و خواردنی ڕیشاڵێک ڕیشاڵەکان گرنگە و چەوری تەندروست زۆر زۆر باشە بەڵام بەعکسیشەوە چەورێت ناتەندروستەکان و گۆشتی سوروانە دەوریی خراپیان هەیە. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر نیشانە سەرەتایەکانی چین و ئەو نیشانانە چین کە نابێت نەخۆش پشت گوێی بخات؟ نیشانە سەرەتایەکان بە هەمان شێوە ئەمیش لە بیدایەتی قۆناغەکانی سەرەتای ئەگونجێ هیچ نیشانەیەکی نەبێت دوای ئەوە کە گرێکە گەورە بوو ئەگونجێت ببێتە هۆی ئەوەی کە میز بگیرێ ئەو کەسە میزی بۆ نەکرێ ئەگونجێ تووشی هەوکردنی پرۆستات و میزەڵدان ببێ ئەگونجێ میزەکەی سوور ببێ خوێناوی ببێ و ئەگونجێ یەکەم نیشانە کە نەخۆشەکە هەیەی لە دەرەوەی پرۆستات بێ واتە کاتێ بڵاوە بێتەوە بۆ منطقی سن بێ سقانەکانی بڕبڕەی پشت بێ بە شتێک لەوانە بێت لەگەڵ فەحسا دەرکەوێت کە ئەو کەسە مەسەن شێرپەنجەی پرۆستاتی هەیە. باش دکتۆر ئێمە حاڵەتێکی تریشمانەیە کە گەورەبوونی پرۆستاتە ئایا جیاوازی هەیە لەگەڵ شێرپەنجەی پرۆستاتە؟ بەڵێ دوو شتی بەتەواوەتی جیاوازن. باشە. ئەگونجێ نەخۆشێک هەردووکی بەیەکەوە هەبێ. هەردووکی بەیەکەوە ئەگونجێ. ئەگونجێت بەڵام باشە. خۆی بۆ خۆی گەورەبوونی پرۆستات مەترسی نییە بۆ گۆڕینی بۆ شێرپەنجە. گەورەبوونی پرۆستات لەگەڵ تەمەنا بە بەشێک لە فسیۆلۆجی لەشی پیاو دائەنرێ کە ئەگونجێ پرۆستاتەکە قەبارەی گەورە ببێ. بەڵێ دکتۆر ئەوەنەی کە من تێگەشتم کە یەکێکە لە شێرپەنجە زۆر بێدەنگەکان کە تاوەکو بە تەواوەتی بڵاو نەبێتەوە دەرناکەوێت لە نەخۆشەکەیە ئایا نەخۆشەکان ئێستا گرنگی پێدەن پێش وەختێ بێن پشکنین بکەن؟ وەڵاهی ئەتوانین بڵێین بەڵێ هەنێک هەیە گرنگی پێیات ئەڵێ مەسەلەن یەت ئەڵێ حەزەکەم بزانم پرۆستاتم هەیە نیمە ئێمە جارێ پێشەوە بۆی ڕوونەکەین ئەڵێن پرۆستات بە تەبیعی هەیە کێشەی نییە بەس مهمە شێرپەنجە نەبێ جا ئەڵێ چ جۆرێک پشکنین هەیە کە بیکەین بۆی کە بزانین ئایا کێشەیەکمان هەیە یان نا ئێمە عادەتەن پشکنینی تاقیگەیی هەیە فەحسەکەی پێوتە PSA لە ڕێی خوێنەوە کرێ عادەتەن لە تەمەنی 55 ساڵ بەرەو سەرەوە ئەیکەین ئەوانەی کە لە عایلەکەیانە هەیە ئەوان لە تەمەنێکی زووترا پێیان ئەڵێن بیکەین لە 45 ساڵ بەرەو سەرەوە و لە هەنێ حاڵەتێکا PSA ەکە بە تەنها باڵین کافی نابێ بێ لەگەڵیشا لە ڕێی کۆمەوە فەحس بکرێن ئەوانی کە تەسەور ئەکەین کێشەیەکیان هەبێ ئەگەر لە حاڵەتێکا گرێک هەبێ ئەو کاتە پشکنینی زیاتر هەیە وەکو MRI یا پارچەی لێ وەربگرین بۆی کە دڵنیا بینەوە کە ئەو خانەی کە هەیەتی شێرپەنجەیە. زۆر باشە دکتۆر یەک پرسیار هەیە هەستەکەم لەناو خەڵکا زۆر باو و زۆریش کراوە ڕەنگە خۆشێ ڕووبەڕووی ئەو پرسیارە ببیتەوە ئەویش بابەتی ئەوەی بابەتی میزکردن دوای ڕژانی تۆو ئایا میز نەکردن دوای ڕژانی تۆو هۆکارێکە بۆ هەوکردن یان؟ دروستبوونی گرفتی تەندروستی لە پرۆستاتە؟ بەڵێ بۆ هەوکردن هۆکارێکە باشە بەڵام بۆ شێرپەنجە نا، بەڵام بۆ هەوکردن عادەتەن ئەگەر ئەو ئێمە لە هەموو حاڵەتی تریشا نەک تەنها لەو حاڵەتە ئێمە بە نەخۆش ئەڵێین باشترین شت ئەوەیە کە میز تەخیر نەکرێ چونکە میز بهێڵرێتەوانەی هۆکارێکە بۆ ئەوەی کە تووشی هەوکردن ببی هەوکردنی میزەڵان و پرۆستاتیش. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باس لە چارەسەرەکان بکەین چارەسەرەکان چییە بۆ شێرپەنجەی پرۆستات؟ شێرپەنجەی پرۆستات وەکو شێرپەنجەی میزەڵدان ئەگەر لە قۆناغی سەرەتایە بێ ئەتوانین لە ڕێی نەشتەرگەریەوە بە لابردنی پرۆستاتەکە ئەم نەشتەرگەریانە ئەوە تا لە ڕێی هەڵدڕینەوە ئەکرێ یا لە ڕێی با بڵێین نازوورۆ چەند کونێکەوە ئەکرێ و لە وڵاتە پێشکەوتوەکانە لە ڕێی ڕۆبۆتیشەوە ئەکرێت ئەو کاتە تەواوی پرۆستاتەکە لە ئەبیت و چارەسەرە بێ ئەگەر چوو بۆ دەرەوەی پرۆستاتەکە ینی نەخۆشیەکە بڵاو بۆ لە دەرەوەی پرۆستاتەکە ئەو کاتە لەگەڵ ئەمانەیە لەوانەیە پێویست بە چارەسەری با بڵێین دژە هۆرمۆنی پێڵێن ئایا چارەسەری هۆرمۆنی پێڵێن لە ڕێی دەرمانەوە حەپەوەی وەرەگیرێ لە هەنێ حاڵەتی تایبەتا هەیە لە ڕێی تیشکەوەی چارەسەر پێویستەکە وەربگرێ هەنێ حاڵەتیشمان هەیە گە بزانین نەخۆشەکە تەمەنێکی زۆر زۆری هەیە هەستکەین بەهۆی نەخۆشی ترێوانێ تەوەقع ناکەین مەسەلەن دە ساڵێک لە ژیانیا مابێ و پرۆستاتەکەش زۆر لە بیدایەتیا بێ لەوانەیە تەنها متابعی بکەین و پێویست بە چارەسەر نەکا چونکە خۆی نەخۆشی شێرپەنجەی پرۆستات وەکو جەنابت ئاماژەو پێدا یەکێکە لەو نەخۆشیانەی کە بە هێواشی گەشە ئەکا لەوانەیە ساڵانێکی زۆری بوێ ئینجا بچێتە دەرەوەی پرۆستات و بڵاو بێتوانێت. باشە دکتۆر وەک ئەزانین کە زۆر کات من ئەو قسەیەکەم ئەڵێم کە ئەگەر لە گەنجیا بە باشی خزمەتی خۆت بکەی ئەوە لە تەمەنی پیری و لەگەڵ هەڵکشانی تەمەنە جەستەش ئەو پاداشتە دەیاتەوە و بە دوور دەکا لە هەنێ ناڕەحەتی جا وەک خۆش ئاماژە پێ کە ڕاستە ئەم شێرپەنجەیە لەگەڵ لە پیریا زیاتر ئەکرێ باو بێ بەڵام ئەو هەواڵانە چین کە ئەکرێ مەسەلەن گەنجێک لە گەنجێتیەوە بیکات وا بکات کە لەگەڵ هەڵکشانی تەمەنیا مەترسی ئەم حاڵەتەی لەسەر بێ. بەڵێ بە تەئکید خۆی تۆ لە پێشەوە ئەبێت لەشی خۆ بپارێزی بۆ ئەوی کە وردە وردە ئەم گۆڕانکاریانە ڕوونەیە و خانەکان بگۆڕێت بۆ هەردوو شێرپەنجەی میزەڵان و پرۆستات بێ گرنگترین شت ئێمە دووکەڵ بە شێوەیەکی گشتی کابێ لێی دوورکەوێتەوە کەسەکە قەڵەوی خراپە خواردنە تەندروستەکان چوریە باشەکان زۆر زۆر دەورێکی باشیان هەیە و بە هەمان شێوە چوری خراپەکان تەسیرێکی خراپیان هەیە ئەو مادە کیمیایانی کە باسمان کرد کە لە هەنێک کەسا بەهۆی جۆری ئیشەکەوێتی کە هەنێ با بڵین بۆیەی با بڵێین بۆیاخی دیوار و ئەوانەیە یا ئەوانەی کە لە ساڵۆنان پێویستەکە ماسکی تایبەت هەیە بەکاری بێنن بۆ ئەوەی کە بە شێوەیەکی بەردەوام ئەو مادانە هەڵنمژن و بەریان نەکەوێ و وەرزشکردن ئەمانە بە شێوەیەکی گشتی یعنی وات لێ کات کە بە ڕێژەیەکی زۆر زۆر باش خۆ بپارێزی لە شێرپەنجە. بەڵێ دکتۆر دوای چارەسەرکردنی شێرپەنجەی پرۆستات پێویستەکات دوای چەندێک نەخۆشەکە ببینیتەوە؟ ئەویش بە پێی قۆناغەکەیەتی، ئەگەر لە قۆناغە سەرەتاکانا بێ و هەستمان کرد پرۆستاتەکەمان بنەبڕ کردووە و لامان بردووە، ئەو کاتە لە خیلالی ئەو دوو ساڵەیا لە ڕێی چەند پشکنینێکەوە سێ مانگ جارێ یا شەش مانگ جارێ متابەعە ئەکات، بەڵام ئەگەر نەخۆشیەکە بڵاو بوو بۆ دەروی پرۆستات بوو ئەو کاتە بە پشکنین و با بڵێ متابەعە کردنەکەی بە شێوەیەکی چڕترە بێت و تەنها تایبەت نابێ بۆ پرۆستاتەکە بێ بۆ با بڵێین ناو سک و بۆسن و ئەوانەش ئەبێ متابعە بکرێ. زۆر باشە دکتۆر چەند خولێکێکی کەمان ماوە پێم خۆشە کەمێک باسی هەوکردنی کۆئەندامی میز و میزەڕۆژ بکەین. بەڵێ. باوترین جۆری هەوکردن چییە لەم کۆئەندامەیە و ئایا یەکێک لەو شتانی کە زۆر زۆر باوە ئەگەر هەوکردنێک لە ڕێڕەوی میزا بێ ئەکرێ مەترسی بخاتە سەر گورچیلە بە نموونە؟ بەڵێ بە شێوەیەکی هەوکردن گشتی کاڵێن هەوکردن لە کۆئەندامی میز و میزەڕۆ و گورچیلە ئەگونجێ هەمووی بگرێتەوانێ یعنی یا گورچیلە بێ یان بۆری حالو بێ یا میزەڵان بێ بە شێوەیەکی گشتی توانین بڵێین میزەڵان لە هەمویان زیاترە و لە لە ئافرەتانە زیاترە چونکە بەهۆی ئەوەی کە بۆری میز لە ئافرەتا کورتترە تەنها 4 سانتیمە بێ لەبەرەوە ئاسانتر لەوانەیە هەوکردن لە دەرەوە با بڵێین داخڵی ناو میزەڵدان ببێ. هەوکردنی میزەڵان زۆربەی کات نیشانەکانی تەنها لەوانەیە کزانە و سووتانە و میزە چڕکێ بێت، بەڵام ئەگەر هەوکردنەکە لە ناو گورچیلەیە بێ ئەو کاتە توندترە بێ، لەرزوتا و ئازارێکی زۆر زۆری لەگەڵا بێ و لە پیاوان ئەگەر هەوکردن لە پرۆستاتا بێ بە هەمان شێوە ئەویش لەوانەیە هەوکردن و ناڕەحەتێکی زۆر زۆری هەبێ. بەس ئەوانەی میزەڵان بە شێوەیەکی گشتی تەنها میزە چڕکێیە واتە لەرزوتای لەگەڵا نییە و چارەسەری ئاسانە و ڕێنماییش ئێمە بە شێوەیەکی گشتی ئاو خواردنەوەی زۆر، میز تەئخیر نەکردن، ئەو کەسە ئەبێ زوو زوو میزکا و ئەگەر لە ئافرەتانە هەوکردنێکی ژنانە هەبێت کچانە هەبێ ئەبێ چارەسەر بکرێ چونکە هۆکارێکە بۆ گواستنەوە و لە نێوان هاوسەرەکانیشا ئەگەر یەکێکیان هەوکردنی هەبێ ئەگونجێ بگوازرێتەوە بۆ ئەوی تر لەبەرئەوە بێ هەردووکیان چارەسەر وەربگرن. دەست خۆش دکتۆر. دکتۆر کۆتا ڕێنماییت چیە بۆ بینەرانمان؟ وەڵاهی ئەوەی کە زۆر زۆر گرنگە کە نیشانەیەک ئەبینن لە خۆیانە ئیهمالی نەکەن ئەگونجێ یەک جار یەک نیشانە کافی بێ بۆ ئەوەی کە ئەو کەسە حاڵەتێکی زۆر مەترسیدار خۆی لێلابات و ڕێگری لێ بکە من نەخۆشێکم هەبوو عینی نمونەیەکی زیندووە کە تەمەنی 43 ساڵە یەک جار میزەکەی سوور بوو کە تەمەنێکی گەنجی هەیە جگەرە کێش نەبوو شتێک نەبوو بەڵام ئیهمالی نەکرد هات بۆ لام سۆنەرم بۆ کرد سێکم گرێکی زۆر گەورەی هەیە سە سانتیم لەخوا بەزابێ عملیاتمان بۆ کرد و سە زۆر زۆر باشە لەژێر متابعەیە زۆر زۆر باشە واتی یەک جار کافی بوو بۆ ئەوەی کە خۆی لەوە لەو مەترسیە گەورەیە لابات لەبەرەوە لەو حاڵتانەیە پزیشکی پسپۆری تایبەت سەردان بکرێت باشترە و چارەسەر وەربگرێت. دەست خۆش دکتۆر زۆر زۆر سوپاست دەکەین زۆر سوپاس بۆ زانیاریەکان زۆر بەخێر بێیت. زۆر سوپاس بۆ ئێوەش. هەر بژیت. ئازیزانم بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم تەندروست باش بن خواتان لەگەڵ. دووبارە سپاس بۆ دکتۆر کە لەگەڵمانا بوو سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون هیوادارم سوودتان لە بەرنامەکە وەرگرتبێت تا بەرنامەیەکی تر هەر شاد و تەندروست بن.